دیاریم لەگەڵایە. کاک دیاری چۆنیت؟ ئەم کاتەو باش، زۆر سپاس کاک خاوەن گیان. چاوەکەمی کاکە دیاری. زۆر سپاس، مەمنونم، دەستخۆشی بەرنامەکە و لێغەم پێش هەموو شتێ. زۆر سپاس. چاوەکەم بەڕێزی. وەڵایی لەسەر ڕووداوەکانی هاتوچۆ نە جادەمان جادەیە نە بانمان بانە، هیچ شتێک لەم وڵاتەیا لە جێی خۆی نەماوە کاک خاوەن گیان. بۆ؟ وەڵایی بڵێم بۆ؟ دایرەی مرور ئەم هەموو پارەیە، ئەم هەموو غرامەیە، ئەم هەموو شتە لەم خەڵکە ئەستێنێ، چاڵێکیان پێ پڕ نابێتەوە. بەڵێ. تێگەی لە برای خۆو کاکی من. ئێ باشە چاڵپڕکردنەوە ئیشی دایرەی مرور نییە کاکە دیاری. ئەی ئیشی کێیە؟ ئەی تۆ بۆ ئەوە ناڵێی پۆلیسێکی مرور، پۆلیسێکی هاتوچۆ بە نیوەشەو تا سەعات دوانزە، بە گەرما، بە سەرما، بە باران، بە هاوین، بە پایز، بە بەهار، لەبەردەم ئەو خۆر و بارانەیا وەستاوە خزمەتی تۆ ئەکات، بۆ ئاوا نایڵێیت؟ بەڵێ. وایە؟ وایە. با گوێم لێ بێ، فەرموو. کاک خاوەن گیان. گیان. ئەزانی کێ وای لەم وەزعە کردووە؟ کێ؟ شاسوار عەبدولواحید NRT. تێگەی؟ چۆن؟ چاک، چکە لەبەرئەوەی شاسوار عەبدولواحید ئەگەر ئەو نەبیایە سلێمانی وای لێ نەیەهاو، هەرچی گەنجە سەری کرد بە قوڕە، هەرچی گەنجە شێتی کرد، تێگەی؟ خەڵکی هێنایە سەر جادە بۆ خۆپیشاندان. من زۆر ناڕازیم لە خۆشتان و کەناڵەکەشتان. باش مەیبڕن با قسەکانی تەواو کات. ئێ کاکە دیاری قسەکانت تەواو کە. من خۆم زۆر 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 ناڕازیم لە کەناڵەکەتان. باش. ئێوە بەس بەس هانی خەڵگێن خەڵک خراپ کەن. باش. بەس هانی خەڵگێن خەڵک خراپ کەن و تێکی یەن ئەو بەند بەوە ئەو بەند بەوە. هەر با نمونە بچووکترین نمونە دایمە خەنە با قسەکانی لەگەڵا بکەم کاک کاک کاکە دیاری بچووکترین نمونە ئێستا تۆ وتت خەتای مرورە خەتای هاتوچۆیە من وەڵامم مایتەوە وتم مرورێک بە زستان بە هاوین بە پاییز بە بەهار لە ژێر باران لە ژێر بەفر لە ژێر خۆری هاوینە خزمەتی تۆ کا بۆ خەتای ئەوە وتت ڕاست دەکەی ئنجا دیسانەوە هاتیتە سەر ئێمە و ئەڵێی شاسوار عەبدولواحید خەڵک بە کوشت دەیات و خەڵک ئەم خەڵکە بەڵێ سەری بەڵێ خوێن. هەزاران کەسی لە سلێمانیا بە کوشت داوە بەڵێ. چۆن؟ ئادی پێم بڵێ. چۆن؟ یەتە سەر تەلەفیزۆن دوو قسەی باق و بریق ئەکات و دوای ئەوە شەڕ و مەشاکی دروست ئەبێ. جا خۆ کاکە کاکە ئاسۆ گیان من لەگەڵ ڕێزما بۆ قسەکە و یانی خوا عەقڵێکی گەورەی یاوە بە تۆ وایە؟ عەقڵی من زۆر لە عەقڵی ئەو پیاوترە داشی خەرەوە با غەڵەت نەکەم. نا نا کاکە ئەوە تەشهیری پێڵێن ئەزانیت؟ سپاس بۆ تۆ کاک ئاسۆ بۆ ئەو هەڕەشەیی کە کرد ڕاستەوخۆ لە ئێمە بەداخەوە یعنی شاسوار عەبدولواحید ئەگە خەڵکەیە بە کوشت ئەوە مەحکەمەیە کاکە بچن شکاتی لێ بکەن قەیچەکە خۆ نەفەرێکە نە چەکداری لەگەڵایە و نە شەش حەوت سەیارەی درعی بەدواوەیە و نە فەیلەقێ چەکداری هەیە و نە دۆشکەی لەبەردەم ماڵەکەیا داناوە و نە ئێن ئاڕ تیش ئێمە حەرەسمان هەیە یەکی چوار پێنج بی کەی سیمان هەبێ لەسەر سەربانەکان دامان نابێت و بەخوا هەموومان کوڕی پیاوی فەقیرین و قسەی حەقیش ئەکەین ئەگەر پێشت وایە ئێمە خەڵکەین بە کوشت کاکە زۆر ئاسانە وەرە بۆ سلێمانی بچۆ بۆ مەحکەمە دەعوامان لەسەر قەید کە بڵێ ئێوە خەڵکتان یاوە بە کوشت با بمانگرن کاکە زۆر ئاسانە دەرگاکەشمان بەخوا لەقەیەکی لێبێی ئەشکێت و ئەکرێتەوە. دەرگاکانیشمان درع نییە. بەڵام سوپاس بۆ ئەوەی کە هەڕەشەو لێکردین لەسەر شاشەکەی خۆشمان، ئەوە گەورەیی خۆو نواند. دەسەکانێ خۆش بێت.